گەر لەو دنیاش لێیان پرسیم شارێک بۆ خۆت هەڵبژێرە ئەڵێم خوایە من بەندەی تۆم ڕۆحم بکە باستێرە بمبەرەوە سلێمانی دڵم ئۆقرە ناگرێ لێرە. بەڕێز سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، بەڕێزان یاریدەدەرانی سەرۆکی زانکۆ، بەڕێزان ڕاگر و یاریدەدەرانی کۆلێژ و پەیمانگاکان، مامۆستایان، فەرمانبەران، خوێندکاران، میوانە خۆشەویستەکان، لە ناخی دڵەوە بەگەرمی بەخێراتنتان دەکەین بۆ مەراسیمی یادی 239 ساڵەی بنیادنانی شاری شاران، شاری سلێمانی، پایتەختی ڕۆشنبیری و شاری داهێنەری ئەدەب. بەخێرهاتنتان ئەکەین بۆ مەراسیمی 239 ساڵەی شاری بنیادنانی شاری سلێمانی، شاری هەڵمەت و قوربانی، شاری شاران. بەڕێزان لەم مەراسیمە پیرۆزەدا بە چاودێری بەڕێز سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی هەڵسا بە مەراسیمێکی شایستە لەم ڕۆژە پیرۆزەدا بە بۆنەی بەرزڕاگرتنی ساڵیادی شاری سلێمانی و هەروەها چەندین چالاکی هونەری و زانستی و لەم ڕۆژەیشە چالاکی وەرزشی ڕاگەێنین بۆ خوێندکارانمان لە پەیمانگای تەکنیکی سلێمانی. گەورە و میهرەبان، مامۆستایان، فەرمانبەران، خوێندکاران، ئامادەبوانی خۆشەویست، بەخێر بێن بۆ پەیمانگای دایک، بۆ پەیمانگای تەکنیکی سلێمانی. وەک لای هەمووان ئاشکرایە ئەم پەیمانگایە سەرەتایەک بوو بۆ دامەزراندنی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی کە خۆشبەختانە زانکۆیەکی وەک زانکۆی پۆلیتەکنیکی گەرمیانی لێ بنیادنرا و ئێستاش خۆی جگە لە سەرۆکایەتی زانکۆ خاوەنی 5 کۆلێج و 7 پەیمانگا و ژمارەیەک سەنتەرە. ئەوەش بەشێکە لەو پێشکەوتنەی ئەم شارە بەخۆیەوە بینیوە. بۆیە پیرۆز بێ یادی 239 ساڵەی بنیادنانی شاری شاران، شاری هەڵمەت و قوربانی، شاری پایتەختی ڕۆشنبیری، شاری سلێمانی لە هەموو لایەک دەکەین. سلێمانی نوکتەیەکە هەموو جارێگریان سەرۆکتێتەوە. سلێمانی لیمۆی ترشی قسەی خۆشە لە دوورەوە ئاو ئەرزێنێتە ناودەمی هەرچی شاری کوردستانە. سلێمانی توی یەکیشە هەموو ساڵێ بەم شاری ڕقێکی نوێی بڕنەوە و سەرۆکتێتەوە ئەی بڕنەوە و جارێکی تر هەردێتەوە. زۆر سپاس. سپاس بۆ خوێندکار شەیدا بورهان. خۆشەویستان، دیارە ئێمە لێرە کێکی پیرۆزباییمان ئامادەیە. داوا لە بەڕێز دکتۆر پرۆفیسۆر وشیار عەبدوڵڵا دەکەین لەگەڵ یاریدەدەرەکانی دەتوانێت بفەرمونون بۆ لەتکردنی کێکەکە. دواتر ڕێزلێنان پێشکەش بە سەربازەونەکان دەکەین.
بە خۆڕایی لە دەستی مەدەن ئەم خاکە مەحبوبە کە تۆزی وەک جەواهیر سورمە و کحولی بەسەرتانە بەسەر خاکە ئەگەر نازیش بکەن حەقتانە کوردینە تەماشای سێبەری ئەو شاخ و کێوە وا لەسەرتانە بە بێقەدری بەسەریا ڕامەبورن حورمەتی بگرن گوڵاڵە سوورەی ئەم سەحرایە